لە کۆتایەکانی ساڵی 2023 و بەتایبەتیش لە دوای حەوتی ئۆکتۆبەرەوە، ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گۆڕانکاری زۆر خێرا و جددیدا تێدەپەڕێت و لە ناو ئەم گۆڕانکارییانەشدا ئێران و کوردستان چەقی گۆڕانکارییەکانن. لە ئێستادا شەقامەکانی ئێران خرۆشاون و خۆپیشاندەران لەسەر شەقامن و داوای گۆڕانی ڕژێمی کۆماری ئیسلامی ئێران ئەکەن. لەگەڵ ئەوەی ئینتەرنێت و ئامێرەکانی پەیوەندی پچڕێنراوە، کۆتا ڕاپۆرتەکان باس لە کوژرانی دەیان کەس و دەستگیرکردنی هەزاران کەس دەکەن. لەم دواییانەدا حزبە کوردستانییەکانی ڕۆژهەڵاتی کوردستان پێکەوە بەیاننامەیەکی هاوبەشیان بڵاو کردەوە و باسیان لەوە کرد کە بڕیاریان ناوە لە چوارچێوەیەکی سیاسی هاوبەشدا قۆناغەکان لە قۆناغەکانی داهاتوودا هەنگاو بنێن. لە ئێستادا لە چیاکانی کوردستان لەسەر سنووری ئێران-ئێراق لەگەڵ بەڕێز ئەمیر کەریمی هاوسەرۆکی پارتی ژیانی ئازادی کوردستان دانیشتووم و پێکەوە تاوتوێی ئەم پرسانە دەکەین. بەڕێز کەریمی زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. منیش سپاسی ئێوە دەکەم. بەڕێز کەریمی، لە ئێستادا ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گۆڕانکاری زۆر زۆر خێرادا تێدەپەڕێت، هەر لەگەڵ حەوتی ئۆکتۆبەر لە غەززەوە بۆ لوبنان، بۆ سووریا، بۆ عێراق، بۆ ئێران، بۆ ئەو ترسەی کە تورکیا ئێستا هەڵیگرتووە و وای کردووە هەنگاو بۆ پرۆسەیەکی ئاشتی بنێ لەگەڵ پەکەکەدا و ئەو گۆڕانکاریانەی لە ئێستادا لە ئێراندا ڕوودەدەن. گشت ئەم گۆڕانکارییانە دەرخەری ئەوەن ڕۆژهەڵاتی ناوەڕاست لە داهاتوودا گەر سنوورەکانیشی نەگۆڕێن ڕۆژهەڵاتێکی ناوەڕاستی زۆر زۆر جیاواز ئەبێ. من ئەمەوێ بزانم ئەم گۆڕانکاریانەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ڕوودەدەن ئایا ئاخۆ دەرفەتێکن بۆ کورد بۆ ئەوەی دۆزی خۆی لە ناوچەکەدا بەرێتە پێشەوە و پڕۆژەی سیاسی خۆی بەرێتە پێشەوە یاخود ئەکرێ هەڕەشەیەکی جدیش بێ بۆ ئەو هێزە سیاسیە کوردیانەی بۆ دۆزی کورد سیاسەت دەکەن؟ لە ڕوانگەی ئێمەوە هەردووکیان هەیە. ئەوەی کە ئەو سیستەمە وشک و ڕەقەی سەدەی بیستەم نامێنێ، یانی ئەو دەوڵەت نەتەوەی یەک ڕەنگ و یەک دەست و یەک زمان و یەک ئاڵا و کە لە هەموو وڵاتەکان تەنیا ڕەنگی یەک نەتەوە بوو، تورکیا کە دیارە وڵاتی ئێڕاقی عەڕەبی، سووریە عەڕەبی، ئێران کە وڵاتێکە کە هەموو شتێکی لە چوارچێوەی ئەتنیسیتەی فارسدا پێناسە کراوە، دەرفەتێک بۆ کورد نەبوو. یانی لەو وڵات ئاوا پێناسە کراوە دەوڵەت نەتەو و پێکهاتەکەی کە تۆ یا بەشێکی لە نەتەوەیەکی کە دەوڵەت لەسەر ئەساسی ئەو دامەزراوە یان هەر نی. کورد لە دەرەوەی قانوون، لە دەرەوەی سیاسەت، لە دەرەوەی هەر شتێک هێژرایەوە. یا دەبا بوو تواباوە یا دەبا بوو لە ناو چووبا. کورد خۆڕاگری کرد، سەد ساڵان خۆڕاگری کرد. ئەو هەموو ڕاپەڕینەی کوردی، ئەو هەموو شەڕەی کە کورد کردوویەتی، هەموو لە پێناو ئەوەدا بووە کە بمێنێتەوە. یانی کورد شەڕی هەبوون و نەبوونی کردووە، شەڕی ئەوەی کردووە کە ببینرێ و دەنگی ببیسترێ. سەد ساڵ لەسەر ئەوە تێکۆشانی کردووە. و ئێستاش کە دەوڵەت نەتەوەی شیرازەی دەوڵەت نەتەوە لێک هەڵدەوەشێ، سیستەمی ئەو سیستەمە مەرکەزییە یەک ڕەنگە قاتع و توندە نامێنێ، ئەوە دەرفەتێکە بێگومان بۆ کورد. یانی ئەو ئەوە دەرفەتێکە کە کورد هەبوونی خۆی دەربڕێ، کە کورد بێتە ناو مەیدانی سیاسەت و قانوونەوە، کە کورد بێتە ناو مەیدانی تێکۆشانی سیاسەتی دێموکراتیکەوە. ئەو دەرفەتەی کورد دەبێ بەکاربێنێ بەڵام ئەگەر گۆڕانکاریەکان ینی دیسان بە ئاراستەیەکی دابڕاتەوە کە دموکراسی لێ نەکەوێتەوە دیسان بە ئاراستەی دیکتاتۆریەت دێسپۆتیزم یەک ڕەنگی یان دیسان نەتەوە پەرستی یان ئیسلامی سیاسی حاکم بێ بێگومان مەترسیە لەسەر کورد مەسەلەن نمونەکەی ئێمە لە سووریە دەبینین لە سووریەدا کورد ئەو هەموو تێکۆشانی کرد بۆ جیهان تێکۆشانی کرد نەبوو خۆی تەنیا کوردێکی کە تەنانەت ناسنامەیان پێ نەدەدا لە سووریە سیستەمی دامەزران پەیوەندێکی باشی دەگەڵ گەلان بەرقەرار کرد دموکراسیەتێک هەیە لەوێ ئەوانەی هەموو پێکهێنا ئێستا دەوڵەتی مەرکەزییەک دێتە سەر دەسەڵاتەوە کە هەم یەک ڕەنگی یانی عنسوری عەڕەبیەت و هەم ئیسلامی سیاسی بەسەر کورددا دادەسەپێنێ و بەسەر گەلانی تریش تەنیا تەنیا بەسەر کورددا نا و چونکو لە ناوەندە و چونکو حقوقی ناونەتەوەیی تەنیا دەوڵەت دەناسێ ئەو مەترسی ساز دەکات بۆ کورد ئەوەی کە لە حەڵەب دەبینین ئەوانە پێشتر ئێمە سابقەی ئەوانە دەزانین کێ بوون ئەمە ئەوڕۆ ئەو دەوڵەتە وە حەقی خۆی دەبینێ کە هێرش بکات بەسەر کورد چونکو کورد نایەتە ناو چوارچێوەی منەوە یعنی ئەوە مەترسیدارە بۆیە دەبێ هەردووک لا ببینین و بەشێک لەوەش تەنیا ئەوە نییە کە. سیستەمی ناونەتەوە یا دەوڵەت چۆن هەڵسوکەوت دەکات. بەشێکیش دەگەڕێتەوە لەوەی دواوە سەر تێکۆشانی کورد بۆ خۆی. یانی کورد چۆن سیستەم پێناسە دەکا، چۆن لەگەڵ ئەو سیستەمە تەعامول دەکا، لە کوێی ئەو سیستەمە دەبێ، چۆن تێکۆشان دەکا، ئەوەش کاریگەری تێدا هەیە. لەم لەم ساتانەیە کە قسەی تێدا دەکەین شەقامەکانی ئێران زۆر زۆر خرۆشاون و لە زۆر شار و شوێنی جیاجیای ئێران و بە تایبەتیش لە ناوچە کوردیەکان بە تایبەتی کرماشان ئیلام خۆپیشاندانەکان هەن لە چەند شوێنێک باس لەوە ئەکرێ کە لە چەند شوێنێک ڕژێم هیچ دەسەڵاتی نەماوە و بەهۆی بڕینی پەیوەندیەکانەوە نازانین بەتەواوەتی چی ڕۆیە بەڵام بەتایبەتی لێدوانی وڵاتە زلهێزەکانی ناوچەکە وا دەرێخەن کە ئەکرێ ڕژێکی مەترسیدار هەبێ لەسەر تەمەنی ڕژێمی کۆماری ئیسلامی ئێران و ئێوە وەکو پارتە سیاسیە کوردەکانی ڕۆژهەڵات لەگەڵ ئەوەی زۆر ڕەخنەتان لەسەرە کە لەناو خۆتاندا زۆر ناکۆکن بەیەکەوە نین دووبەرەکن لە ماوەی ڕابردوو ئەم ڕەخنانە بەردەوام ئاراستەی ئێوە کراوە بەڵام لەو چەند ڕۆژەی ڕابردوو بینیمان لە پڕێکە بەیاننامەیەکی هاوبەشتان بڵاو کردەوە کە حزبی دیموکرات بڵاوی کردەوە و ئێوە بەیەکەوە بەیاننامەیەکی هاوبەشتان بڵاو کردەوە و باس لەو کۆبوونەوەیە کراوە لەو کۆبوونەوەیە کە گوایە لەسەر ئەوە ڕێککەوتوون کە چوارچێوەیەکی سیاسی هاوبەش دابمەزرێنن بۆی لە قۆناغەکانی داهاتووی ئێران پێکەوە بتوانن هەنگاو بنێن. چی وای کرد ئەم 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 هەنگاوە بنێن لە پڕێکا؟ ئایا پێتان وایە بەڕاستی ڕژێمی کۆماری ئیسلامی ئێران تەمەنی بەرەو لەناوچوون ئەچێ؟ لە ڕاستیدا کۆماری ئیسلامی ئێران لەناو چووە. یعنی چ نوع لە ناوچونێک ئێستا دەوڵەتێک هەیە بڕۆکراسیەکی هەیە هێزێکی هەیە فقط ئەوە بە تەنیا باس نییە ینی دەوڵەت دەبێ بنەماکەی بناغەکەی دەناو کۆمەڵگادا بێ دەناو گەلدا بێ مەشروعیەتی دەوڵەت و دەسەڵات دەبێت لە گەل وەرگیرێ دەوڵەتێکی کە هیچ ڕەوایەتێکی نەمێنێ و نامێنێ وەک خانوویەکی بنەماکەی دەتەقێتەوە بنەماکەی چۆ هی ڕووبەناکە سەرەوەی خانووەکە هەموو دەڕوخێ و ئەو شتێکە کە ئێستا لە ئێران ڕووی داوە ئەوەی کە ئێستا کۆماری ئیسلامی لەسەر پێگرتووە تەنیا هێز و قوتی توندوتیژیە شتێکی تر نییە یعنی پێشتر کۆماری ئیسلامی گەر لەگەڵ بەشێک لە کۆمەڵگا بە مەسەلەی دین، بە مەسەلەی نەتەوە پەرستی ئێرانی یا بە هەر ڕەنگێکی تر خۆی لێ دەگرتەوە مەشروعیەتی بۆ خۆی پێدا دەکرد بەشێکی بۆ لای خۆ دەکێشا ئێستا دەتوانین بڵێین ئەوەش نەماوە هەر بۆیە دەتوانین بڵێین کە ئەو دەوڵەتە ڕووخاوە ینی وەک مرۆڤێکێک کە تووشی مردنی مێشک بووە تەنیا دڵی دڵی لێدەدا ئێستا کە ئەو دڵ لێدانەش لە داهاتوودا لە لێدان ڕادەوەستێ. ئەو تابڵۆکە دیارە کۆماری ئیسلامی بۆوەی کە بتوانێت لەسەر پێ بمێنێتەوە هەموو ئیمکانی پەیوەندیەکانی بڕیوە بۆ بۆی کە بتوانێت ڕاحەت خەڵکەکە کوشتار بکە گومانی زۆر زۆر جدیمانەیە کە قەتڵعامی گەورەی کردبێ هەم لە شارە نەناوەندیەکان هەم لە ناوەندەوە لە شاری لە شاری وەک تاران وانە بۆی کە لەسەر دەسەڵات بمێنێتەوە احتمالە بە کۆمەڵ ئینسانی لە ناو بربێ پاکتاویش کردبێ دیار نییە وە دواتر شتەکان دەردەکەوێت ئەمما ئەو ڕەنگەی کە ئێستا هەیە لە کۆماری ئیسلامی وەک ڕەنگی کۆرەی شۆماڵەیە داخراوە و نازانین چ تێدا ڕوو دەدا و ئەوەی کە هەیە زۆر زۆر مەترسیدارە چونکو وەک شتێکی عربەکان دەڵێن ئەوەی کە کەوتوتە ناو ئاو دەست بە هەموو جیایەکەوە دەگرێ نیە ئێستا ئاوی لێ هاتووە دەست بۆ هەموو شتێک دەبا و لە پێی ئەو بە پێی نا ئەو ناسینەی کە لە سیاسەت عەقڵیەت و مێنتالیتی ئەو ئەو سەرکردەکانی ئەو دەوڵەتە و بەشی ئیدۆلۆژیک کە هەمانە بۆ مانەوەی خۆیان بێگومان کوشتار دەکەن بێگومان چونکو ئەوان دەڵێن کە مەشروعیەتی ئێمە لە عاسمانەوە دێ خوا ئێمەی ناردووە و بۆیە خەڵک بۆیان نییە کە بڕیار بدەن کە ئێمە بمێنینەوە ئەو مافە بە گەل نادەن و ئێستاش گەل ئەوانی ناوێت هەر بۆیە بەرەو نەمان دەچن جا ئێستا ڕەوشێک دەرکەوتووە کە پێویستە بڕیار بدەین یعنی پێویستە بڕیار بدەین کە چ دەکەین بەڕاستی هێزە کوردەکان حزب سیاسەکان ماوەیەکە هەوڵدانمان هەیە بۆ لێک نزیک بوون هەڵبەتە پێشتریش هندێک هەوڵدان ڕوویداوە بەڵام زۆر سەرکەوتوو نەبووە ئەو جارش هەوڵدانێکی تر ڕوویدا بەیەکەوە ژوورێکی دیالۆگمان ساز کرد، ناوەندێکی دیالۆگ وەک شتێک بۆ لێک نیزیک بوونەوە تێکۆشانێک ئەوە ینی وانی کە شتێک ساز کراوە و هەموو بەیەکەوە یەک کێشە بەڕێوە بەڵێ دەستپێکێکە تێکۆشانێکە دەمانهەوێ ئەزمونمان هەبێ ئەزمونی دیالۆگ دیالۆگ شتێکە نە تەنیا دە ناو هێزە کوردیەکاندا بە گشتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست مەعمول نییە. هێز قسە دەکا یانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دە زمانی هێز قسە دەکا و ئەوەش لەسەر ئەوەیە کە ینی پەیوەندیەکان لەسەر ئەوەیە کە چێ هێزە دەبێ ئەوی تر تەسلیمی ئەو بێ پەیمانێک نییە دە ناودا بەیعەت هەیە یەک بەشداری یەکی تر دەبێت یەک دەبێتە تابعی یەکی تر ڕوانگەکان هەر لەسەر ئەو ئەساسەی بووە ئێستا مەدانی سیاستی کوردی لە ڕۆژهەڵاتی کوردستان گەیشتێتە ئەو قەناعەتە کە ئیدی ناتوانێت ئاوا بێ هیچ هێزێک ناتوانێت خۆی بەسەر ئەوانی داسەپێنێ ئەزمونەکانی باشوور ئەزمموی ڕۆژاوا ئەزمموی باکوور ئەوانە هەموو ئەوی پێشانداین دومن هەموومان هەستمان بۆی کردووە کە کێشەیەکی گەورەمان هەیە بە ناوی کێشەی کورد، یانی مەسەلەیەکی گەورەمان هەیە بە ناوی مەسەلەی کورد کە ئەو مەسەلە بە گشتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا دەبێ بێتە مەیدانەوە. ئێستا ئەو پرسە لە باشوور لە ئاستێکیدایە، لە ڕۆژاوا لە ئاستێکیدایە و تەئسیرێکی ناونەتەوەی هەیە، لە باکوور تەئسیرێکی یەکجار زۆری هەیە لەسەر لەسەر هەموو ناوچەکە لە گۆڕان لە گۆڕانی سیاسەت و ڕوانگەی دەوڵەت بۆ بۆ سیاسەت و دێموکراسی و شتی وا، ئەوانە وا لێ دەکات کە ڕۆژهەڵاتی کوردستانیش بێوێ شوێنی خۆی دەناو ئەو مەسەلە گەورە نەتەوایەتێدا ببینێ، وەکی تریش مەجبوریەتێکە ئێستا یانی ئێمە هەستمان بۆ مەجبوریەتە کردو یانی شتێکی ئاوا لە لای ئێمە ساز بوو کورد دەبێ ببێتە هێزێک کە بتوانێت کێشەکەی خۆی مەترح کا و چارەسەری کە ئەما بۆی کە کێشەکەی خۆی مەترح کا دەبێ بتوانێت لە ئەتمۆسفەرێکی دێموکراتیکدا ئەوەی بکا. وەکی تر جێگایەک نییە. شوێنێک کە دێموکراسی نەبێت تۆ مەجبوری تەنیا شەڕ و پێکدادان بکەی. وەکی تر ڕێگا نییە کە تۆ کێشەی خۆت مەترح بکەی. یا دەبێ بێدەنگ بی. بۆیە دەبێت کەشێکی دێموکراتیک ساز ببێ، هەوایەکی دێموکراتیک ساز ببێ و لە ئێراندا هێزی کورد دەبێت بێتە هێزی سەرەکی سازکردنی ئەو دیموکراسیە و ئێمە مەترسی دەو نقطەدا دەبینین بۆ داهاتوی ئێراندا لە ڕاستیدا دەرەوەی ئەوەی کە بیرمان لەوەی کردوێتەوە کە ئیدی پێویستە وەک پێشتر چاو لە مەسەلەی سیاسی خۆمان نەکەین مەسەلەی کورد نەکەین پێویستیەک و مەترسیەکیش هەیە تەجروبەی سەرەتای شۆڕشمان هەیە لە ئێراندا ساڵی 79 79 میلادی 57 ئێرانی کە خومەین کە شا ڕۆیشت هەرکەس دڵخۆش بوو دیکتاتۆریەتێک ڕۆیشتووە ئەمە لە دوای ئەو سیستەمێکی دیکتاتۆری زۆر مەترسیدار هات ئایا ئەو جارە شتێکی وا ڕوو نادا هیچ گارانتیەک هەیە هیچ گارانتیەک نییە تەجروبەی وڵاتێکی وەک سووریە دەبینین ینی وەک کورد دەبێ ئەو گارانتیە سازکە ینی ئەو ئی بۆ بۆ کورد مەسلێکی ژیانیە بۆ سازکردنی ئەو گارانتیە ئیدی هەوڵ دەدەین لێک نیزێک بینەوە هەوڵ دەدەین بینە هێز هەوڵ دەدەین کە بەکاریگەر بین. دێمە سەر پرسی داهاتوی ئێران کە ئەکرێ و سیناریۆیانە چی بن لە داهاتوی ئێرانە هەیە بەس لە ئێستایا ئاماژەتان بەوە کرد کە ئێستا ڕژێم زۆر توندوتیژە لەگەڵ خۆپیشاندانەکان زانیاری نییە چونکە هەموو ڕێگاکانی پەیوەندی بەستراوە بەڵام ئەکرێ قەتڵوعامی کردبێ ئەکرێ کوشتاری کردبێ پرسیارەکەی من لێرە ئەوەیە ئێوە وەکو پژاک وا ناسراون کە پارتێکی سیاسین هێزێکی سیاسین کە لەسەر بنەمای خۆ ڕێکخستنی خەڵک کاری سیاسیتانەکەن ئەتوانن پێمان بڵێن لەناو سنووری کۆماری ئیسلامی ئێراندا لەناو سنووری ئێراندا لە ڕووی جوگرافیەوە مەودای هێزی ئێوە چەندە لە کوێوە تا کوێیە و ئاخۆ ژمارێکی دیاریکراو هەیە بتوان بیڵێن کە ئایا چەند گەریلاتان هەیە و ئاخۆ چەندێک لە خەڵک هاوسۆزی و هاوپشتیوانتانە لەناو خەڵک و لە شەقام؟ ڕەقەم کوتن زەحمەتە. شتێک نییە کە بڵێی بچین ئامار بگرین دەناو خەڵکدا کێ لایەنگری ئەمەیە کێ لایەنگری ئەمە نییە چەندە لایەنگری ئەمە بەجاک هێزێکی بەتاسیرە لە هندێک شوێن کە پێشتر حرەکەتی سیاسی کورد زۆر نەچوو نەکو قەت نەچوو ما زۆر نەچوو مەسەلەن منتەقەی کرمانج لە ماکوانە زۆر سابقی حرەکەتی سیاسی کوردی ڕۆژهەڵات بە تایبەتی سەردەمی دوایین سەردەمەکانی شا یان سەردەمی کۆماری ئیسلامی ئەوانە زۆر لەوێ نییە منتەقەی ئێمە لەوێ بهێزن ینی بەڕاستی لە منتەقەی مکریان لە منتەقەی سنە و ئەردەلان هەورامان لە هەمووی ئەو منتەقانە فعالیتمانەیە بە ساڵان ینی هەین یانی هەم وەکو هێزی گەریلا لەوێ هەین هەم وەکو هێزی ڕێکخستنی لەوێ هەین. و لەو مەنتەقانەی کە پێشتر یانی بە جۆرێکی جیا بیندراون لە سیاسەتی کلاسیکی کوردیدا زۆر شوێن و پێگەیان پێ نەدراوە یانی ئەو مەنتەقانەی کرماشان، ئیلام، لەکستان، لۆڕستان، خۆڕەماباد ئەوانە زۆر گرنگی پێ نەدراوە بەهۆی جیاوازی دە مەسەبدا بەهۆی جیاواز دەلەجدا بۆ ئەوەی کە ڕەوتی تاریخیەکەیان هیندێک هیندێک جیاواز بووە لەو لەو شوێنانەش ئێمە خاوەن ڕێکخستنین لەو شوێنانەش ئێمە خاوەن هێزین ڕاستە لە هەموو شوێنێک گەریلامان نییە یعنی ئەوەش هیندێک بەهۆی بارودۆخەوە بووە، بەڵام هێزی ڕێکخستنیمان هەیە. لە ڕاستیدا ئێمە زۆرتر وەک هێزێکی ڕێکخستنی و سیاسی هەڵسوکەوت دەکەین تا وەک هێزێکی چەکداری، بەڵام ئێمە دەزانین ڕاگەیاندن و شتی وا زۆر زۆرتر حەزیان لەوەیە کە مەسەلەی چەکداری و شتی وا بدەنە پێشەوە، یەکیش ئەوەی کە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە چەک و شەڕ و شتی واوە ناسراوە. بۆ ئێمە بۆ گەریلاش بۆ ئێمە تەئکیدمان لەسەر ژمارە نییە بەڕاستی، ئێمە تەئکیدمان لەسەر چۆنیەتییە. یانی شێوازی ئەرتەشی و لەشکەری مۆدێرنیش لەسەر چۆنیەتیە ئێستا هەموو شتێک تەکنۆلۆژی هەموو شتێک پسپۆڕەیە ئێمە لەسەرەوەی کار دەکەین و چونکو لەو باوەڕشدا نین کە کێشەکە کێشەیەکی چەکداریە و لەو باوەڕدا نین کە دوایەکە شێر بە چەکداری چارەسەر دەوێت بۆیە چەکداری لە لای ئێمە شێوازێکە بۆ پاراستن نەک شێوازێکە بۆ ئەوەی کە بچین وەکو کلیلێکە کە قفڵەکەی پێ بکەینەوە مەسەلەکەی حەل بکەین جا وەکو ئێوە کوتان ئێستا ئێران وڵاتێکە کە زمانی سەرەکی توندوتیژیە بە تایبەت لەسەر کێشەی گەلان بە تایبەت لەسەر مەسەلەی کورد ڕوانگەکە سەبارەت بە مەسەلەی کورد تەواوەن ڕوانگەیەکی ئەمنیە یانی وەکە کورد هەر بزوتەوە خەت مەترسیە بۆ هەبوونی دەوڵەت بۆ یەکپارچەی وڵات ئەو شتێکە پێناسەیان کردووە هەر بۆیە لە مەسەلەی کوردە هەر بەشی ئەمنی و سەربازی هەڵسکەوتت لەگەڵ دەکا بۆ ژیانی سەرکوتکاری یانی توندوتیژی سیاسەتەکەشیان هەر لەو پێناوەیە ئەوەی کە یا بتوێننەوە یا یا جەزبی خۆیان بکەن ینی ببێ کورد ببێتە کوردی دەوڵەت و بەتوایی بتوێتەوە یان ئەوەی کە دەبێت خۆڕاگری بکە کە خۆڕاگریشت کرد دەبێت کوردی مەترسیدار و دەبێت بکوژرێی لەو ڕان بۆ هەموو ئازادیەکان هەڵبەتەوان ینی کۆماری ئیسلامی بۆ ئاز بۆ ژن هەروایە بۆ مەسلەی نەتەوەکانی تروایە ئەم مەسلەی کورد زۆر تون دەگەڵ و مەسلەیەوە دەرگیرە مەسەن ئێستاش کە ئێستاە تۆ ئەوانەی کە ئەدام دەکرێن ئەوانەی کە دەگیرێن هەمیشە و دایم پرۆسنتێکی زۆر زۆر لەسەرەوەیان کوردە ینی زۆر دیاریکەرە بۆیە دە مەسەل دە دە هەڵسوکەوت دەگەڵ کۆماری ئیسلامی دایمە مەجبورین خۆمان بپارێزین و مەجبورین گەلەکەشمان بپارێزین یانی ئێستا کە توندوتیژیە لە ئارادایە ئێمە لەو باوەڕەداین کە گەل دەبێ بتوانێت خۆی بپارێزێ ئەڵبەتە گەلی کورد هەندێک خاوەن تەجروبە و ئەزموون هەیە لەو بوارەوە ئێمەش لەو بوارەوە شتێکمان هەیە بە ناوی فەلسەفێکمان هەیە بە ناوی پاراستنی ڕەوا یانی هەر کۆمەڵگایەک دەیەوێت خۆی بپارێزێ ئەوە دروست نییە کە هەموو ئامرازی توندوتیژی لە دەست دەوڵەتدا بێ و کۆمەڵگاش هەر لەو دەوڵەتە چاوەڕوانی چارەسەری بێ ئەوە کێشەیەکی ئەو کێشەیەکی حقوقیشە دە مەسەلەی دەوڵەت نەتەودا مافی توندوتیژی هەمووی دەوڵەت نەتەوە ئەدی کۆمەڵگا کۆمەڵگا تەنیا دەتوانێت هەر لەگەڵ خۆی ئەو دەوڵەتە شکایەت بکات شکایەت لە چێ دەکەی یانی بۆیە دەبێت کۆمەڵگا بتوانێ هێزێکی ئەوەی هەبێ کە بەرگری لە خۆی بکە کە سنوورێک بۆ توندوتیژی دەوڵەت دابنێ و ئەوەش مافێکی گەردوونیە مافێکی جیهانیە ینی مافی پاراستنی ڕەوا لەو چوارچێوەیەدا بەشێک لە فەلسەفەی ڕێخستنیمان بەشێک لە ئەوەی کە کارمان لە کۆمەڵگادا ئەو شتێک کە پێی دەڵێن کۆمەڵگای دیموکراتی بەشێکی لەوەیە کە ئەو کۆمەڵگایە ئەوەی بزانێت کە دەبێ خۆی بپارێزێ وەزیفەیەتی خۆی بپارێزێ و خۆ پاراستن شتێکی تەبیعیە و نابێت چاوەڕوانی وەش بکە هێزێک لە دەر حتا حتا چاوەڕوانی هێزی گەریلاش نەبێ. بەس ئاخر ئەو کاتە وای لێ دێ ئەگەر وابێ ئەو کاتە ڕۆڵی پارتە سیاسیەکان یا مەسەلەن پارتە سیاسیەکانی ڕۆژهەڵات یا پارتی ڕۆڵی ڕۆڵی پارتی وەکو پژاک چییە ئەگەر هەموو مەسئولیەتەکە بخرێتە سەر خەڵک کە خۆیان بپارێزن؟ باشە مەگەر ئەو پارتە بەشێک لەو گەلە نییە؟ خۆی ئەوەی کە ئەو فەلسەفە جێگیر بێ وەزیفەی پارتێ بۆچی خۆ پارتە نابێت لە گەل جودا بێ ئەو پارتە نابێت لەسەرەوەی گەل بێ ئەو عەسرە تێپەڕ بوو کە حیزب دێ و ئەو جەماوەرە تابعی حیزبن و بە پێچەوانە حیزب دەبێ بەشێک بێ لە ناو کۆمەڵگادا حیزب دەبێ ئەو هێز و وزەی کۆمەڵگادا کە دەوڵەت پەرتەوازەی کردو کۆی کاتەوە. تەماشا بکەن لە عەسری مۆدێرندا بە گشتی ئاوایە. سیستەمی دەوڵەت لەسەر ئەساسی دەوڵەت و هاووڵاتی کار دەکات، دەوڵەت و کۆمەڵگا نیە، دەوڵەت و هاووڵاتیە، دەوڵەت و تاکە. تاک گرنگە، تاک دەبێ ئازاد بێت، تاک دەبێ ئیرادەی هەبێ، ئەمە دە سیستەمی مۆدێرندا، سیستەمی دەوڵەتدا ئەوە تەنیا قسەیە، یانی تاک ئەو نییە، ئەو شتە هەیە مەسەلەی بۆرۆکراسی و ماکس وێبێر دەڵێ وەک قەفەسە ئاسنەکەی کە مرۆڤیان تێخستووە ئینسان بێچارەیە لە بەرامبەر دەوڵەت وانە بەڵام ئینسانێکی کە بە کۆمەڵە یان پەیوەندی کۆمەڵایەتەکانی بەهێزە ناسنامەیەکی هەیە لەو کۆمەلگایدا بە پێ ئەو ناسنامەی دەتوانێت خۆی پارێزێ لە پەیوەندیەکاندا پارێزراوە وانیە؟ خاوەن هێزە، خاوەن پشتە. ئێمە دەمانەوێت کۆمەڵگاکە زیندوو بێتەوە، ئەو ئەو پەیوەندیانە زیندوو بێتەوە. بۆ ئەوە کار دەکەین. کاری حیزب لە لای ئێمە یانی لە فەلسەفەی ئێمە وەک پەژاکدا کاری حیزب کۆمەڵگایە. کاری حیزب ئەوە نییە کە خۆی بکاتە هەمەکاری کۆمەڵگا و بڕیار بۆ کۆمەڵگا بدا. با بگەڕێینەوە بۆ ئەو بۆ ئەو ڕووداوانەی کە ئێستا لە لە شەقامەکانی ئێران و کوردستانا ڕووئەدەن. ئێران وڵاتێکە کە خاوەنی پێگەیەکی زۆر زۆر گرنگی جیۆپۆلەتیکیە لە ناو ڕۆژهەڵاتی ناوەڕاست و زۆرێک لە وڵاتانی ڕۆژاوا وڵاتە زلێزەکان ئەوروپا ئەمریکا بە گرنگیەوە سەیرەکەن و قسەی تیا ئەکەن و بەلایەنەوە گرنگە بە چ ئاراستەیە کاڕەوە لە ئێستاە لە شوێنە جیاوازەکانە وڵاتە زلێزەکان پەیامی جیاجیا ئەنێرن و زۆر لە نزیکەوە چاودێری ڕووداوەکانەکەن بەپێی ڕاپۆرتێکی Jamestown Foundation کە ساڵی 2009 بڵاو کراوەتەوە باس لەوە کە لە ساڵی 2006 لە کەرکک ئەمریکیەکان لەگەڵ پژاک دانیشتون و داوایان لە پژاک کرد ئەوسا کە هاوکاری بکەن لەگەڵ ئەمریکیەکان تاوکو بەرامبەر بە کۆماری ئیسلامی ئێران فشار دروستکەن بەپێی زانەرەکانی من ئەو کات پژاکەمی ڕەت کردەوە چونکە نەویست ببێ بە بەشێ لەو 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 سیاسەتەی ئەوسای هێزە نێودەوڵەتیەکان لە ئێستایا کە دۆخی ئێران هێندە هەستیارە و هەمووی بە وریاییەوە سەیرەکا، چ لە شەڕی دوانزە ڕۆژە بێ، چ لە ئێستایا، ئەمریکا، وڵاتە ئەوروپییەکان هیچ بە ڕاستەوخۆ ناڕاستەوخۆ پەیوەندییان پێوە کردوون، داوای هاوکارییان لێ کردوون یان ئالیکاری؟ بەڵێ تۆ هێزێکی سیاسی مەترەح بی و لەگەڵ ئەوەدا وەزنت هەبێ حەتمەن پەژاک خاوەنی مەجموعەیەک لە پێوەندی و دیالۆگ و وتوبێژ دەگەڵ هێزەکانە فقط ئەوەی کە دەگەڵ چ هێزێکی چەندە تا چ ئاستێکی هەمکاری بکەین ئەوانە زۆر زۆر جودایە ئێمە پێوانەمان هەیە پێوانەکەمانەوەیە کە ئێمە تێدەکۆشین بۆ بۆ مافی گەلەکەمان و تێدەکۆشین بۆ دێمۆکراسی یانی دەبێ سیستەمێکی دێمۆکراتیک ساز بێ دەبێ کورد دەوێدا عنسرێکی ئەساسی بێ دەبێ پێشەنگایەتی بۆ دێمۆکراسی بکە دەبێ کێشەی گەلان چارەسەر بێت و سیستەمە دێمۆکراتێکدا ئەگەر هێزێک دەوڵەتێک پشتیوانیەوە دەکا بۆی کار دەکا ئێمە دەتوانین هاوکاری لەگەڵ بکەین ئێمە لەو باوەڕەدا نین کە هێزێک لە دەرەوە بێ هەموو شتێکی چارەسەر بکات لە ئێران تەسلیم بکات ناشیکەنەوە ئەوان ئەو شتێکی تەبیعە دەوڵەتەکان لە بەرژەوەندەکانی خۆیان دەگەڕێن ئەمە ئایا ئەو ئەو بەرژەوەندی ئەوانە بەڕاستی خزمەتی دموکراسی و ژیانێکی پێشەڕۆژی لە وڵاتە دەکا و دووەمەنەوەی کەسان سیاست و استراتیژیان سەبارەت بە کورد و مەسلەی کورد چییە؟ یعنی هیچ هاوکارێکی بێ قەید و شەرت نییە ئەگەر تۆ هاوکاری بێ قەید و شەرت بکەیت تەنیا بە سرفی ئەوەی کە ئەو وڵاتە زلهێزە تۆ دەبێت سەربازی ئەو یعنی لەوەی زیاتر نییە زۆر جار بوو کە کورد هاوکاری کردو لەگەڵ هێزە جیهانەکان ئەمە زربەی خواردو فرۆشراوە تاریخمان پڕە لەو شتانە یعنی بۆیە ئەو شتانە هەراوە زۆر زۆر بە ساکاری و سادەیی ناکرێت دووە من ئێمە خەتێکمانەیە خەتیشمانەوەیە کە ئێمە پێڵێن خەتی سێهەم یەک ئێمە لە دژی ئەو دەوڵەتی دیکتاتۆڕین بەڕاستی یانی و لەو لەو دژایەتی دیکتاتۆریەتدا لە هەر کەسێک جدیترین چونکو ئێمە باوەڕیمان بە دیموکراسیەکی زۆر قوڵ هەیە باوەڕیمان بۆیە کە هەموو ڕەنگەکان لەو کۆمەڵگایەدا دەبێ مافیان هەبێ ئەوە زۆر سیستەمی دیکتاتۆری لی دەترسێ ینی مەبەستمان ئەوە نییە کە تەنیا دەسەڵات بگۆڕدرێ ئەوە دەوڵەت بۆی دەوڵەت هەزم دەکرێت کە هێزێک بێت دەسەڵات بگۆڕێ ئەمە هێزێک کاتێکی دەیەوێ کۆمەڵگا ببێتە هێز دەوڵەت زۆر لێی دەترسێ و ئێمە ئەو هێزین ئەو هێزین کە ڕوومان لە کۆمەڵگایە بۆیە لە دژی دیکتاتۆرین ئەمە لەو باوەڕەشدا نین کە هێزێکی دەرەکی دێ بۆ ئێمە دەبێتە فرشتە و دێ نەجاتمان دەدا و بۆمان دەبێتە مەسیح و ئەوانە لەو باوەڕەشدا نین بەرژەوەندەکانیان دەخوێنینەوە بۆیە ئێمە لەو باوەڕەداین ئەوەی کە دەبێ بڕیار بگرێ، ئەوەی کە دەبێ چارەنووس دیار بکا، ئەوەی کە دەبێ بە تێکۆشانی خۆیەوە. ئێرانێکی دێموکراتیک و کوردستانێکی ئازاد ساز بکا تێکۆشانی ئەو گەلەیە، ئەو گەلە بۆ خۆیەتی، گەل دەبێت لەسەر هێز و وزەی خۆی ڕاوەستێ. ئەوە نایەتە واتایی کە دە سیاسەتدا ئینعتافت نەبێ، دیپلۆماسیەتت نەبێ، گۆڕانکاریە ژێوە و ئیستراتیژیەکان نەبینی، ئەوانە کاریان لەسەر نەکەی، ئەوانە هەمویان دەکەین و پەیوەندیشمان هەیە ئەوانە ئەمە ئەوەشمان لەبەر چاوە کە تا چ دەرەجەیەک بێ، چەندە بەرژەوەندیەکانی خۆمان و گەلەکەمان، ئەنجامەکانمان لەبەر چاو بێ، بێ شەرت و قەید نیە. وەزنی ئەوانیش دەزانین هێزە هێزە جیهانیەکان و هەبوونی مەنتقە گۆڕانکاریەکی لە مەنتقەی ساز دەکەن، ئەوانەش دەخوێنینەوە. لەو بوارەوە پەیوەندیش هەیە، ئەما لەو بوارەوە ئەوەی کە تا چ ئاستێک هەمکاری دەکەین، ئاوا نیە کە خۆمان بخەینە خزمەت کەسێکەوە یا سەربازی کەسێکی. وتتان پەیوەندی هەیە، پەیوەندی دیبلۆماسی هەیە. یەکێک لەو وڵاتانەیە کە ڕەنگە زیاد لە هەر وڵاتێکی تری ناوچەکە لە ئێستایا سەرنج و بە گرنگیەوە سەیری ئێران و داهاتووی ئێران بکا و بەرژەوەندیەکانی خۆی تیا ببینێتەوە ئیسرائیلە و بەشێکی زۆری ئەو ئەو گۆڕانکاریانەی لە حەوتی ئۆکتۆبەرەوە تا ئێستا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕوویداوە لە ڕاستیا ئەکتەری یەکەم ئیسرائیلە تێیا. ئەی لە ئێستایا چ لە ئێستایا چ لە شەڕی دوانزە ڕۆژەیا ئێوەتان پەیوەندیی هەیە پەیوەندی دیبلۆماسی هەیە لەگەڵ ئەمریکا لەگەڵ وڵاتانی ئەوروپا ئایا ئیسرائیلیش یەکێکە لە وڵاتانە کە هیچ کەناڵێکی ڕاستەوخۆ ناڕاستەوخۆی پەیوەندی دروست بووبێ؟ تەماشا بکەن ئامریکا و ئامریکا بە تایبەت مەسەلەی ئەمریکا هەندێک جودایە ئەمریکا هێزێکی ناونەتەوەیە و هەندێک بەرنامە و ئەوانەی هەیە ئەهمیەتی هەیە ینی بۆ ئیسرائیل مەسەلە هەندێک جودایە یعنی ئێمە بەڕاستی نازانین ئیسرائیل دقیقەن چ بەرنامێکی هەیە بەتایبەت بە نیسبەت بە مەسەلەی کوردەوە نەکو قەت هیچ جۆرە پەیوەندیەک نەبووە ئەما پەیوەندیکە لەو ئاستەدا نەبوو کە بەڕاستی بزانین چیان دەوێت ینی بۆیە ئێستا پەیوەندێکی ئەوتۆمان نییە دەگەڵ ئیسرائیل هاوکاریشمان نییە فقط ئێمە ئەوە دەڵێین یانی ئەگەر هەر هێزێک پشتیوانی لە گۆڕانکاری دێموکراتیک و لە مافی گەلان وانە بکا ئێمە بۆ ئەوە کراوەین فقط دەبێ بزانین کە تاقیقەن چیان دەوێ بەرنامەیان چییە و ئەوەش دەبێ متمەین بین کە بە چاوێکی ئامراز بە چاوێکی زۆر زۆر پراگماتیستیانە چاو لە هێزی چاو لە گەلی کورد چاو لە هێز و تێکۆش چاو لە چاو لە ئەو تێکۆشانە دێموکراتیکە ناکەن و دەبێ بۆ بزانین کە لە ئەنجامدا شتێکیشمان بەسەردا ناسەپێنن مەسەلەن لە ئیسرائیلدا شتێکی کە جێگای نیگەرانی بۆ گەلی کورد و بۆ هەموو دێموکراسیەت لە ئێراندا پشتیوانی ئیسرائیل لە ڕەزا پەهلەوێ یانی چەند جار هاتوچۆیان هەبووە، ئەڵبەتە دەزگای تەبلیغی ئی ڕەزا پەهلەوی دەبێ کە مەسەلەکەی زۆر موبالەغە دەکا. ئەما ئەوەندەی کە تەمەشای دەکەین ئیسرائیلیش بە جۆرێکی زمنی پشتیوانی لێ دەکا. گەلی گەلانی ئێران، گەلی ئێران و گەلی کوردیش دەناودا نایهەوێ تووشی دیکتاتۆریەتێکی تر بێتەوە. تەجروبەکانی ڕابردوو بۆ ئێمە بەسە. دەبێ کە لە ئێراندا سەڵتەنەت تەڵەبیش هەبن، هێزی سیاسی با وەک هێزی سیاسی تر هەبن. ئەما ئەوەی کە تۆ بێنی ڕەهبەرسازی بکەیت لە دەرەوە و شتێکی داسەپێنی و بڵێی کە ئەوە ببێتە لیدەر یاوە بێتە لە ئێرانی داهاتوودا ئەوە کار بەدەست بێت بە تایبەت لەو زهنیەتی کە دەیبینین ئەو ڕەد و ئینکارگەرایی و نادیموکراسیەت و قبوڵ نەکردنی دیموکراسیەت و مافی گەلان و ئەوانە ئەوە هیندێک ئەو شتە ساز دەکات دوودڵی و گومان ساز دەکات نسبەت بە هەرێمەکە ئەوە بە باوەڕم ئیسرائیل دەبێت ئەو ئەو نیگەرانیانە بڕەوێنێتەوە ئەو نیگەرانیان بڕەوێنێتەوە کە یەک پرۆژەکەی ئەوە نییە کە ڕابەرسازێکی ئاوا بۆ ئێران بکات دووەمەنەوەی کە ئەو شتە نیزیک نابێ ئامرازی نیزیک بە هێزی گەلان و دێموکراسیەت لە هەرێمەکە ناکە دەنا ئیسرائیل واقعیەتێکی ئەو هەرێمەیە دەوڵەتێکە گەلی یەهود گەلێکی زۆر کۆنە ئەوانیش لەوێ مەوجودیەتیان هەیە لەگەڵ کورد بە ساڵان ژیاون لە ئێراندا هەن و ئەوانە هەموو لەبەرچاو دەگیرێ. ئەی بەدەر لەوە لە لەگەڵ نەتەوەکانی تری ناو ئێران لە هێزە ئۆپۆزسیۆنەکان لە فارس لە ئازەر لە لە بەلوچ لە عەرەب لەوانی تر هیچ پەیوەندیەکتان هەیە وەکو پژاک هیچ هیچ هەماهەنگی و پەیوەندیەکتان هەیە بۆ ئەوەی پێکەوە کار بکەن بۆ قۆناغەکانی داهاتوو ئەگەر هەر شتێک لە ئێرانە ڕووبدا بە یەکەوە هەنگاو بنێن؟ بەڵێ پەیوەندیمان هەیە بە تایبەت لەگەڵ تێکۆشانی گەلان. ئاستێک لە هەمکاریش هەیە فقط کێشەیەک هەیە ئەویش ئەوەیە کە ئۆپۆزیسیۆنی کە چۆتە دەرەوە چەندە لە ناوخۆدا هێزی هەیە ئەوە دیار نییە بەڕاستی ئەوە هەموو گەلان وایە ئۆپۆزیسیۆنی سەرتاسەری زاتن مشکل چییە مشکل ئەوەیە کە ئەو ئۆپۆزیسیۆنەی کە لە دەرەوەیە لە بواری ڕوانگەی سیاسی و لە بواری عقلیەتی سیاسیەوە دەو ساڵانە داماوە کە لی لە ئێران دابڕاوە یعنی مەسەن بەشێک لە ئۆپۆزیسیۆن قسەمان دەگەڵ کردو مەسەن ئێستاش وە دەزانێت ساڵی 79 میلادیە ئێستاش وە دەزانێت سەرەتای شۆڕش ئێستاش وە دەزانێت هێزەکان باڵانسی هێزەکان هەر ئەوەیە ئێستاش وە دەزانێت کۆمەڵگا کردەوە ئاستە داماوە زۆربیان ئاون لە حاڵێکیدا لە ناو خۆدا گۆڕانکاری زۆر زۆر گەورە و جدی هەیە جا مەسەلەن پەژاک لەو بوارەوە جیاوازەکەی چی پەژاک لە ناو خۆدا هەیە پەژاک هەر قەت دانەبڕاوە هەمیشە بوو ئێستاش هێزمان هەیە لە بوار ڕێکخستنی و جەوانە یعنی زۆرتر ئەوانەی کە پشتیوانی ئی پەژاک دەکەن نە ئەو بەشە نەریتەی کۆمەڵگایە بەشی جوان ئەوەی کە گۆڕانکاری دەوێت هەر بۆیە ئێمە زۆرتر دەکەڵ گۆڕانکاریەکانی کۆمەڵگا سەرکارمان و دەبینین کەوان چەندە دوورن بۆیە ئەوە ئێم دێمەدای نیگەرانی ساز دەکا یانی کە ئایا چەندە نوێنەرایەتی دەکەن ڕەتیان ناکەینەوە زەحمەتێکیان هەبووە تێکۆشانێکیان هەبووە لایەنگرانێکیان هەیە ئەوە شتێکی ترە بەڵام لە ناو خۆدا هێز هەیە هێزێکی جودا کە ناکەوێتە چوارچێوەی ئەو ئۆپۆزیسیۆنەوە یان لە ناو خۆدا نەوعێک ئۆپۆزیسیۆنێکی بەڕێخستن نەکراو، نەوعێک ئۆپۆزیسیۆنێکی کە ئێستا structure ەکەی خۆی بە تەواوی دیار نەکراوە هەیە. یانی جەریان ئەو جەریانە فکری و سیاسیانە دەناو خۆی لەناو خۆی ئێراندا دەگەڕێن و بەهۆی ئەوەی کە دەو سیستەمی حاکم ناهێڵێ دەرفەتی ڕێخ بەڕێخستن بوون نادا ئەوان نەیانتوانی خۆیان بەڕێخستن بکەن ماوە لە داهاتوودا ئەوان هەموو سەر هەڵدەدەن یعنی ئەتمۆسفێرێکی سیاسی کراوە ساز بێ بە دەیان گروپی سیاسی و فکری و ڕێخستنی کۆمەڵایەتی و سیویل و شتی وا سەر هەڵدەدەن کە تا ئێستا دەرفەتیان نەبووە و حەجمی ئەوانە و ژمارەی ئەوانە هەموو ئۆپۆزیسیۆنی کۆن ئەو ئۆپۆزیسیۆنی کە لە دەرەوەیە تێپەڕ دەکا و ئێمە ئەو پێشبینیە دەکەین ئەویان دەبینین و زۆرتر کار لەسەر ئەوانە دەکەین هاوپەیمانەکانی ئێمە ینی ئێمە وەک پەژاک ئەوەی کە وەکو هاوپەیمان حیسابی لەسەر دەکەین ئەو هێزانە نەکە دەبنە هێزی کۆمەلگای دموکراتیک لە داهاتوی ئێراندا هێزی ژنان هێزی ژینگەپارێزان، هێزی گەلانی بندەست، هێزی ئاینە ئاینە و ئاین و کەم کەماینەکانی کە یانی کەمین کەمینە ئاینیەکانی کە نکۆڵیان لێکراوە هەموو ئەوانەی کە لە دەرەوەی دەسەڵات ماونەوە لە بن زەختی دەسەڵاتدان هەمووی ئەوانە وەکو هاوپەیمانی ئێمە حیساب دەبن و لە عملیشدا دەبینن یعنی مەسەلەن ئەوانە زۆرتر خۆیان نزیکی پەژاک دەکەنەوە، مەسەلەن هێزی دیموکراسی خوازەکان، ژنان، ئەوانە زۆرتر دەگەڵ پەژاک هاوتەریب کار دەکەن. وەکو کوتم ئەما چونکو ئێستا سترۆکتۆری زۆر ڕوون و ئاشکرایان نەگرتووە، ناکەونە ناو قالبی ئەو ڕەسمیەتە سیاسیەوە، ئەما لە داهاتوو ئەوانە هەموو ڕوو دەدا. وە شتی باڵکێش ئەوەیە کە ئەوانە لە شۆڕشی ژن ژیان ئازادیدا دەوری ئەساسیان هەبوو و شۆرشی ژن ژیان ئازادی ئی ئەوانە و ئی پەژاکە یانی ئەساس یانی نەوعێک لەو پێوەندیدا دەسوڕێتەوە و شتێک کێمە حسابی لەسەر دەکەین. مەبەستان چیە لەوەی شۆڕشی ژن ژیان ئازادی هی ئەوان و هی پەژاکە؟ یانی شۆڕشی ژن ژیان ئازادی شۆڕشێک کۆمەڵایەتیە، شۆڕشی ئەو هێزانەیە کە دەناو کۆمەڵگادا مەوجودن بەڵام دەرفەتێکی خۆبەیانکردنیان نییە. حزبی سیاسی دە شۆڕشی ژن ژیان ئازادی وانە داهەنە ئەحزاب و گروپەکە ئەمە ئەوانە هێزی سەرەکی ژن ژیان ئازادی نین. حەزمیشی ناکەن بەڕاستی بۆچی چونکو بە نەوعێک دە خیتابی حیزبایەتیدا یعنی بەگشتی باس دەکەم تەنیا باس لە کوردستان ناکەم دە نەوعێک هەوڵدان بۆ دەسەڵات هەیە ڕقابەتەکە لەسەر دەسەڵات هەیە دیوانە و نەوعێک لە سیستەم و سترۆکتۆردا نەوعێک ئەو شتەی تێدایە پیاو سالاری تێدایە نەوعێک دەسەڵات دەسەڵاتی پیاو سالاری تێدایە نەوعێک ئەوەی کە ئێمە دیاری کەرین ئەوان لەسەر کۆمەلگا حاکمن کۆمەلگا وەکو جەماوەرێک دەبینن ئەوە نییە ئینگلیس پێڵە mass یعنی ئاوا دەیبینن کە ئەوان دەتوانن شکلی پێ بدەن یعنی ئیرادەی خۆیان لەسەر کۆمەلگادا فەرز کەن وان هەموو لە دژی فەلسەفەی ژن ژیان ئازادی ئەماوەی کە دەناو خۆی کۆمەلگایدا ئەو هێزێک کە نایهەوێ کەس چارەنووسی بۆ دیارکا بۆ خۆی دەیهەوێ بەپێی تایبەتمەندی خۆی چارەنووسی دیارکە هاوکات دەگەڵ بەشەکانی تری کۆمەڵگادا کار بکە ئەو هێزە شۆڕشی ژن ژیان ئازادی شۆڕشی ناسنامە تێکەڵاوەکانە ونیە یانی ئەو ناسنامە ئەو intersectionality دەبێژن یانی شۆڕشی شۆڕشی ئەو ناسنامە ڕەنگاو ڕەنگانەی کە دەگەڵ یەکتر تێکەڵن و ئەوە لە چوارچێوەی قالبی سیاسی و حزبی و تێکۆشانی ئی سەدەی بیستم تێپەڕ دەکا و پەژاکیش تێکۆشانەکەی لەو نەوعەیە ئەساس فەلسەفەکەمان لەو نەوعەیە بۆیە ئێمە ئەو شۆڕشە بە هیوان دەزانین. بەڕێز کەریمی بەهۆی بە حوکمی نزیکی پژاک لە تێزەکانی عەبدوڵا ئۆجەلانەوە و بەهۆی نزیکی ئێوە و بەهۆی یەکێک لە لە پرۆژە سیاسیەکانتان کە دیموکرات کۆنفدراڵزمی دیموکراتیکە تێزی عەبدوڵا ئۆجەلانە لە ماوەی ڕابردووە بەوە تۆمەتبار کراون چەند جار کە ئێوە بەڕاستی تەنها بە جۆرێک لە جۆرەکان لقێکی پەکەکەن و هیچ خاوەن هیچ بڕیارێکی خۆتان و سەروەریەک نین. ئێوەکو خۆتان کە ئەونە نزیکن لە ڕووی ئایدۆلۆژیەوە لە لە عەبدوڵا ئۆجەلان و تێزەکانی چۆن دەتوانن سەروەری خۆتان بپارێزن؟ چۆن دەتوانن خاوەنی بڕیاری خۆتان بن؟ ئەڵبەتە ئەو بەحسە نەماوە ئێستا ئەوە بێژم یعنی ئەو سەردەمایەک پرۆپاگەندەیەک بوو کە لە دژی ئێمە دەیان کرد ئەو هندێک هێز بوون کە لە ئەوەی کە ئێمە خۆمان بەڕێخستن بکەین بەهێز ببین لەوەی دەترسان هەستی ڕقابەتیان دەکرد هندێک هندێک لایەن لە فکری ئێمە دەترسان یعنی لە فکری ڕێبەر ئاپۆ و لەو فەلسفەی دەترسان مەسەلەن لایەن هەیە لەوەی دەترسێت کە ئەو کۆمەڵگای وشیار بێ هندێک لایەنێک باز لە ئازادی و شتی وا دەکا ئەمە لە ئەنجامدا ئەو دەیەوێ دەیەوێ لەسەر ئەو خەڵکە حکوومەت بکە حکوومەتکردن لەسەر ئینسانی نەزان زۆر ڕاحەتە خەڵکێکی وریا تۆ ناتوانین ڕاحەت حکوومەتی لەسەر بکەی ئێوە کە لە ئاشناییتان لەگەڵ سیستەمی وڵاتە دیموکراسیەکان ئێوە دەزانیدی هەمیشە و دایم دەسەڵات جوابگوی مەجبورە جوابگوی گەل بێ لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە نییە ینی کەس بۆی نییە حساب لە دەسەڵات بخوازێ وانە وە لە نوع ئەوانش لە دژی وشتن دوای دەوڵەتی تورکیا لەوەی دەترسێ دەوڵەتی ئێران لەوەی دەترسێ ینی گەلێکی وریا کۆمەلگایەکی وریا کۆمەلگایەکە خۆی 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 بەڕێوە دەبا خۆی خاوەنی هێزی خۆیەتی دەوڵەت مەدان بە دەوڵەت تەنگ دەکا مەدانی خۆی بەرفراوان دەکا بۆ خۆی بڕیارەکان لەسەر خۆی دەگرێ ئیتر دەوڵەت ناتوانێت دەست لە هەموو کارێکی وەردا ئەو شتێکە بۆیان مەترسیە یانی دژایەتی دەکەن و لەو دژایەتیەدا ئیتر ڕەتت دەکەنەوە نیوان نیوە ئەوەت پێوە دەکەن مەسەن تۆ ئیرادت نییە تا حاڵێکی دایمە حەرەکەتی ئیرادەی نیە باس لەوە دەکەین کە کۆمەڵگا بۆ خۆی دەبێت ئیرادەی هەبێ یانی پێشەک لە هیچ شوێنێک تەعلیمات وەرناگرێت دوای ئێمە پێشتریش ئەوەمان گوتووە ئەو هەموو ئیدۆلۆ مەسەلەن ئایا حەرەکەتە سۆسیالیستەکانی دنیا بە ئەو شتێکەوە وەسڵن بە مەرکەزێکەوە وەسڵن یەکێک بڕیاریان بوو نا نا پارتی سۆسیالیست سۆسیال دێموکراتی مەسەلەن سوێد هەیە پارتی سۆسیال ئەوانە هەموو سۆسیال دێموکراتن ئایا کێ بڕیاریان مەگەر بخۆیان لە بڕیاردا مستەقیل نین هاوفکر بوون نایەتە مەعنای کە لە شوێنێکی بڕیارت بوون یانی ئێمە نەوعێک هەماهەنگیمان دەگەڵیان هەیە هەماهەنگیەکەش لەو ئاستەدایە کە کێشەیەکمان بە ناوی کێشەی کورد هەیە بەداخەوە لە سەدەی ڕابردوودا ئەو هەماهەنگی پێویستە ناوبەری تێکۆشانی بەشەکانی کوردستان نەبوو ئەوش زۆری زەربە لێداین مەسەن لە باشووری کوردستان لە دژی ئێراق شەڕیان دەکرد بەهۆی ئەوە پێویست بوو پەیوەندیان لەگەڵ ئێران هەبێ وانێ دەچوون لای ئێران شەرتی ئێرانیش ئەوە بوو کە ئەوان لە دژی کوردی ڕۆژهەڵات هیندێک شت بکەن وانێ دەشکرا دەبینین بۆ ڕۆژهەڵات دەچوو لە لای ئێراق هەر ئەوە ئەوانیش هیندێک شەرتیان هەبوو دەزانن ئەوان هەبوو ئەوانە دەبوو سەبەب ئەوەی کە تۆ بۆ تێکۆشانی بەشەکەی خۆت مەجبوور بی لە دژی بەشەکەی تر هیندێک کار بکەی نەگەنگاو نییە. ئێمە دەمانەوێت ئەوە نەبێت. بۆ ئەوە زۆرتر لەوەی کە لەگەڵ ئەو دەوڵەتەکەی داگیرکەری ئەو لایە هەماهەنگ بین، لەگەڵ تێکۆشانی ئەو پارچەیە دەتوانین هەماهەنگ بین. ئەوە ئەو شتمان هەیە، هەندێک دیالۆگ و شتی وامان هەیە. ئەوە ئەسڵەن بە واتای ئەوەی کە یەک تەعلیمات دەگەڵ یەک نا، نەوعێک هەماهەنگی تێدایە. نەوعێک هەماهەنگی تێدایە کە لەو هەماهەنگیەدا باس لەوە دەکەین کە کارێک نەکەین کە سیاسەتەکانیان بە دژی بەرژەوەندیەکانی ئێمە بانێ. جاری وایە دەو ناوەدا ئەو شتەش دەردەکەوێ غەڵەتی و ئەو ئەو شتانە مومکینە دەرکەوێ و دنیای سیاسەتە ئەما ئەو مافەمان هەیە ڕەخنە لێکتر بکەین و مافەمان هەیە حیساب لێکتریش بخوازین یانی ئەوە هەیە چونکو ئەومان دەبێ لەبەر چاو بێ حەرەکەتەکانیش مەجبوورن پەیوەندیان لەگەڵ دەوڵەتەکان هەبێ ئایا ئێستا مەسەلەن پەکەکە نابێت لەگەڵ دەوڵەتی عێراق پەیوەندی هەبێت ئەڵبەتە پەکەکە نەماوە ئیدی ئەو قسە ناتوانێت بڕاوی هەبێ ئەمە مەسە ئەو هێزی بێژین ئازادی هێزی ئازادی گەلی کورد لە باکووری کوردستان نابێت لەگەڵ دەوڵەتی عێراق پەیوەندیان هەبێ دەبێ بێ ئەمما ئەو پەیوەندی نابێت لەسەر حیسابی کوردی باشوور بێ نابێت لەگەڵ دەوڵەتی سووریا هەیان بێ دەبێ هەر دەتوان هەیان بێ ئەمە دەبێت لەگەڵ نابێت لە دژی بەرژەوەندیەکانی گەل دەتوان لەگەڵ ئێرانیش هەیان بێ واشیانە ئەمە زۆرتر دەبێت لەو پەیوەندییەدا بێت کە نە تەنانەت لە دژی کوردی ڕۆژهەڵات نەبێت، بەڵکو ئەو دەوڵەتە هان بدەن کە بابە ئێمە پەیوەندیمان هەیە، بەرژەوەندی هاوبەشە چونکو ئەمە ئێوە دەبێ ئەو شتە بکەن، دەبێ مافی گەلی کورد لەبەر چاو بگرن و ئەو ئەو پارتیانەی کە بە جۆرێکی فکری ڕێبەر ئاپۆیان پەسەند کردووە ئەو جۆرە شتیان هەیە. مەسەلەن من نموونەیەک بەم لەبیرمە کاتی خۆی بەڕێز ساڵح موسلیم بوو پێمان هاتبوو بۆ ئێران، لێیان پرسیار کرد کە نەزەرتان چییە سەبارەت بە دەوڵەتی ئێران دەبێ یانی من بۆی نەهاتم مژارەکە ئەوەنی ئاوە جواب داوە گوتی فەقەت دەبێ مافی گەلی کورد بدا باشە مەسەلەن ئێمە دەبینین مەسەلەن ئەو کەمتر لەگەڵ لە حکوومەتی هەرێم یا حەرەکەتە باشووریەکان دیکەن یانی باس باس لەوە ناکەن دەڵێن هەر ئەوەندەی دەڵێن کە دەوڵەتی ئێران باشە بۆ کورد ناڵێن کە ئەو شتێ یانی دەبێ هەنگاو بنێتەوە بۆ چارەسەری مەسەلەکە دەبێ هەنگاو بنێتەوە یانی ئەوە ئەوە حەدی ئەقەل چاوەڕانێک هەمانە کە لەو باوەڕەداین کە بزوتنەوەی ئاپۆیی لە باکووری کوردستان ئەو کاری دەکا و ئەگەر ڕۆژێکی ئێمەش پەیوەندیمان هەبێ لەگەڵ دەوڵەتێکی وەک دەوڵەتی تورکیا حەتمەن ئەو پەیوەندی لەسەر ئەو ئەساسە دەبێ نابێ کە لە دژی کوردی باکوور شتێک بکەین لەسەر ئەو ئەساسە دەبێ کە بێژین کە چارەسەری لەو پارچەیەدا پێش بخەن. بۆیە دیسانەوە تەئکید دەکەینەوە ئەوانە پرۆپاگەندەن ڕاست نین و ئێستا کە ئیدی پەکەکە خۆی هەڵوەشاندێتەوە خۆی فەسخ کردێتەوە ئیدی ئەسڵەن مەترەح نیە. ئەگەر وابا بە هەڵوەشاندنەوەی پەکەکە ئێمە دەبابوو نەماباین دیوانیە نەبا بەسەر پێ پێ نەمابین لە جاران بەهێزترین. باستان لە خۆهەڵوەشانەوەی پەکەکە کرد، ئێستا کە تورکیا و پەککە لە گفتوگۆدان وایانەوێت لە ڕێی ئاشتییەوە بە شێوەی ئاشتیانە کێشەکان چارەسەر کەن، ئایا لە حاڵەتێکا لە سیناریۆیەکا گەر ڕژێمی کۆماری ئیسلامی ئێران نەکەوێ یان لە ئێستایا کە فشاری زۆری بۆ بێ ئایا ئێوەش نیازتان هەیە هیچ هەوڵێکی وا بدەن کە لە جێی شەڕ، لە جێی توندوتیژی لە ڕێی گفتوگۆ و ئاشتییەوە پڕۆژەی سیاسی خۆتان بۆ داهاتووی ئێران و کوردستان پێشکەش بکەن و لە ڕێی گفتوگۆوە کێشەکان چارەسەر کەن؟ ئێمە هەر لە سەرەتاوە هەوڵدانی ئەوەمان هەبوو. هەتا چەند جار پێشنیارمان بۆ ڕای گشتیش یانی بڵاو کردووەتەوە دێکلەراسیۆن کە چارەسەری دێموکراسیانەی کێشەی کورد چۆن دەبێ و دێموکراسی چۆن پێک دێ لە ئێراندا چ هەنگاوێک دەبێ بنرێتەوە ئەوانە هەموو پێشکەش کراوە بەڵام ئەوەی کە ئەو زەمینەی تێدا نییە ئەو زەمینەی گۆڕانکاری ئەو زەمینەی جۆ ڕاگرتن ئەو زەمینەی دیالۆگ ئەوانە کۆماری ئیسلامی کۆماری ئیسلامی بە هیچ چەشنێک ئامادەی ئەوە نییە کە گۆڕانکاری لە خۆیدا ساز بکا هەم سەبارەت بە مەسەلەی کورد و لابردنی ئەو ڕوانگە ئەمنیەی لەسەر مەسەلەی کورد هەیەتی هەم سەبارەت بە مەسەلەی ئازادیەکان سەبارەت بە هەموو مەسەلەکانەوە پێداگری لەسەر لەسەر سیاسەت و توندڕەوی خۆی دەکەوە تا ئێستا کردوێتی دیالۆگی کوردیش دەگەڵ کۆماری ئیسلامی هەتا ئێستا زۆر ئەنجام بەخش نەبوو بەڕاستی تەجروبەی ئەحزابی تر هەیە ئێمە تا ئێستا دیالۆگێکی ڕاستەوخۆمان دەگەڵ کۆماری ئیسلامی نەبوو فقط هەمیشە دایمەوە کوتووە ئامادەی چارەسەری دێموکراتیکی پرسی کوردین، چونکە ئەو پرسە هەر دەبێ بگاتەوە نوقتەیە، کێشەی کورد هەر دەبێ بگاتە نوقتەیە، دەوڵەت ئەو دەوڵەتە بمێنێ نەمێنێ، یانی کێشەی کورد تەنیا دەگەڵ ڕێژیمێک نییە، کێشەی کورد دەگەڵ سیستەمێکە کە سەد ساڵە هاتۆتە سەر کارەوە، لە سەردەمی ڕەزا شاوە لە 1925 ەوە ئەو کێشەیە هاتە سەر کارەوە، ئەو ساڵیش سەدەمین ساڵگەردی دەوڵەت نەتەو بوو، وەکو وەکو پەژاکیش لەسەر ئەوە زۆر دیالۆگ و گفتوگۆشمان کرد، هەندێک ڕۆشنبیر و لایەنی تریش لەو بوارەوە هەوڵدانیان هەبوو کە سەرنج بکێشنە سەر ئەو مەسەلەی کە دەوڵەت نەتەو چەندە دیاردەیەکی کوشەندەیە بۆ پرسی کوردیش بۆ ناسنامەکانی تریش بۆ پرسی دێمۆکراسیش و ئێمە دەگەڵ ئەو دیاردەیە تەڕەفین. ئێستا دەمانەوێت ئەوە بزانین دوای سەد ساڵ ئەو دەرفەتە هەیە کە دە سیستەمێکی دەوڵەت نەتەو نا، دە سیستەمێکی دەوڵەت ئەوی کە پێی ئێمە پێی دەڵێین دەوڵەت زائید دێمۆکراسی یانی دەوڵەت plus دێمۆکراسی دە سیستەمێکی ئاوادا کار بکەین یانی سیستەمێک بێ کە مەسەلەکان نە بە ڕوانگەی عەسکەری و ئەمنی و سەربازیەوە لە بە ڕوانگەی سیاسیەوە تەمەشا بکە مەیدانێکی سیاسەت هەبێ کە ئێمە بچین لەوێ باس لە کێشەکە بکەین لەوێ تێکۆشان مەیدانێکی قانونی هەبێ پارلمانێک هەبێ شوێنێک هەبێ کە تۆ لەوێ کارەکەت بکەی. تێکۆشان بکەی کۆمەڵگا مەودای خۆ بەڕێخستنی کەبێ کۆمەڵگا مەودای ئەوە هەبێ کە حیساب بخوازە بێ سنوور بۆ دەوڵەت دانێ خۆی بەرفراوانتر بکاتەوە لە ڕوانگەی ئێمەوە مەیدانی دێموکراسی کۆمەڵگایە و دەوڵەت مەیدانی دەسەڵاتەوە، کۆمەڵگا دەبێ هەر دێموکراسی بەسەر دەوڵەتدا فەرز کا. ئەوەی کە کاری بۆ دەکەین ئەوەیە. جا ئایا ئەوەمان بۆ ساز دەبێت لە داهاتووی ئێراندا؟ مەسەلەمان ئەوەیە. بۆیە کێشەمان دەگەڵ سیستەمە. ئەقڵانییەتی ئی کۆماری ئیسلامی بەشێکی هەر ئەو بەردەوامی دەوڵەت نەتەوە، دواتر هێناویانە سیستەمی ئی دینی ڕەسمی وەلایەتی فەقیهیشیان یانی لێ زیاد کردو زۆر خۆیان دەسەڵاتەکەیان مەرکەزی تر کردو زۆر پیرۆزتریان کردو کێشەکەیان زۆر قوڵتر کردو یانی ئێستا تۆ ینی ئەوان وا دەڵێن ئەگەر دەتهەوێ بە جۆرێکی دەگەڵ دەوڵەتی ئێران کار بکەی دەبێ دەبێ باوەڕیت بە باوەڕی وانە بیانی بەشێک بی لە لە سیستەمی باوەڕی وانی بەشێک لە سیستەمی باوەڕی وان ناش بێسن گەل گەلی کوردەوەی ڕەت دەکاتەوە ئەگەر وابێ زمینەی دیالۆگ نایەڵن یعنی وەکو دوژمن وەکو وەکو کافر وەکو دژمنی خوا وەکو دژمنی سیستەم بەوانە تەمەشا دەکەن هێرشت دەکەن ئەو زمینەیە دەناو کۆماری ئیسلامی دانیە و لەو باوەڕەش دانین کە ئیدی ئیتر بتوانێت ئەو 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 زمینەی ساز بکات تا ئێستا هەتا ئێستا هیچ عەلامەتێک هیچ پاڵسێک هیچ شتێک نییە کە ئەو سیستەمە تەنانەت بیر لەوەی دەکاتەوە کە کێشەکان چارەسەر بکات، بیر لەوەی دەکاتەوە کە دەرفەتێک بۆ چارەسەری بۆ دێموکراسی بدا. هەروەها باستان لە باسمان لە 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 پرسی پەکەکە کرد و پرسی خۆڵوەشانەوەی پەکەکە ئاماژەتان بەوە دا بە ئەگەری ئەوەی باسی پەیوەندی حزبە کوردیەکانتان لە ڕابردووە لەگەڵ وڵاتانی ناوچەکە کرد باستان لە ئەگەری پەیوەندی پژاک لەگەڵ تورکیاشا کرد ئایا ئێوە کراوەن بۆ ئەوەی پەیوەندییەکی دیبلۆماتی لەگەڵ تورکیادا ببەستن لە داهاتووە؟ بەڵێ بۆ نا؟ ئەگەر ئەگەر تورکیایە کە فۆبیای کوردی هەیە یعنی ئەو دەیەوێت کورد لاواز بێ ئەو دەیەوێت بە تایبەت کوردێکی کە ئیدەکانی سەرچاوەکەی ڕێبەر ئاپۆ بێ بەڕێز عەبدوڵا ئۆجالان بێ هندێک ئەو لی دەترسێ فۆبیای هەیە ینی لە حاڵێکیدا تورکیا ئەگەر ئەو فۆبیایە بشکێنێ یعنی تعاملێکی دیموکراتیک دەگەڵ مەسەلەی کورد بکات بۆ تورکیا یعنی تورکیا بخۆی دەبێتە هێز یعنی ئەسڵا ئێمە دژمنایەتیمان دەگەڵ تورکیا نییە تا ئێستا نە چالاکیمان لە دژی تورکیا کردن دژمنایەتیمان نێوە تورکیا هێرش دەکات تا ئێستا چەندین هەواڵمان بەدەستی تورکیا شەهید بوو یانی لە حاڵێکیدا ئێمە ڕوومان لە ئێرانە مان ڕوومان لە مەسەلەی ئێرانە ڕوومان لە تورکیە نییە ینی مداخلەیەکمان لە سیستمی تورکیدا نەکرد بۆیە ئەگەر تورکی ڕفتاری سیاسی خۆی بگۆڕێەوە کراوە بێ بۆ دیالۆگ بۆ نا یانی تورکیا هێزێکە لە منتەقەیدا و دەتوانین دیالۆگمان هەبێت دەتوانین پەیوەندی دیپلۆماسیمان لەگەڵ هەبێ بۆ نا بەڕێز کەریمی پرسیاری کۆتایی یەکەم لەگەڵ هەموو شتانی باسمان کرد بەهۆی دۆخ و پێشهاتی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەو ئەوەی کە ئەگوزەرێ ئێستا لە ئێران و لە کوردستاندا پڕۆژەی سیاسی ئێوە بۆ داهاتووی ئێران چییە؟ پڕۆژەی سیاسی ئێوە بۆ داهاتووی کوردستان چییە؟ بەڵێ بۆ داهاتووی ئێران و کوردستان ئێمە فکرێکمان هەیە ئەویش ئەوەیە کە ئێمە باس لە کۆنفدرالیزمی دێموکراتیک دەکەین، ئێمە باس لە نەتەوەی دێموکراتیک دەکەین، ئێمە باس لە نزیکبوونەوەی ناسنامەکان دەکەین. ئێ تەماشا بکەن ئێستا خۆی مەسەلەی کورد تەنیا مەسەلێک ئەوە نییە کە مەسەلەوە نییە کە کورد دەگەڵ سیستەمێکی زەخت ڕووبەڕوویە ئەوە ئەوە هەیە فقط مەسەلە ئەوەیە کە خۆی مەسلەی خۆی کۆمەلگای کورد چۆن خۆی بەڕێخستن بکە دەناو خۆیدا چۆن گوزارە لە خۆی بکە چۆن موسەساتی خۆی ساز بکە چۆن دیموکراسی دەناو خۆیدا بەهێز بکە ئەوانە دوولایەنیانی سیاسەتی ئێمە بۆ مەسەلی کورد تەنیا سیاسەتی ڕزگاری نییە سیاسەتی ژیانیشە کورد چۆن دەژی ئەسڵەن کورد چییە؟ دیاردەی کورد چییە؟ چۆن پێناسە بکرێ؟ ئەوانە پرسە بۆ ئێمە. یانی ئێمە شتێکمان هەیە بە ناوی کوردی ئازاد. کوردی ئازاد چییە؟ یانی ئەو کوردەی کە وەک تاک ئازادە، وەک کۆمەڵگا ئازادە. مەسەلەن ناسنامە جۆراوجۆرەکان دەناو کورددا چی؟ ئایا کورد یەک ناسنامەیە و خەلاس؟ ئەدی جیاوازیەکان دەناو کورددا ئەو جیاوازیانە چۆن دەگەڵ یەکتر دەژین؟ چۆن یەکتر قبوڵ دەکەن؟ مەسەلەی ژن دەناو کۆمەڵگای کورددا چۆن چارەسەر دەبێ؟ مەسەلەی ژینگەیی، مەسەل مەسە هەموو ئەو مەسالانەی کە کۆمەڵگایەکی ئینسانی دەگەڵی ڕووبەڕوویە کۆمەڵگای کوردیش لەگەڵی ڕووبەڕوویە یەک ئەوە و دووەمەن ئەوەی کە کورد دەبێ خاوەن ستاتۆ بێت لە بواری ڕزگاریەوە کوردستان دەبێ خاوەن ستاتۆ بێ کورد دەبێ خاوەن ستاتۆ بێ و نابێ هیچ ئاست هیچ لەمپەرێکی قانونی و سیاسی لە بەرامبەرەوەی بمێنێتەوە یعنی کورد دەبێ بتوانێت خۆی بەڕێوە بەرێ ئەوە بۆ مەسەلەی کورد ئەو چارەسەری دەبینین. بەڵام شتی تریش هەیە ئەویش ئەوەیە کە کورد بۆی کە وەکو هێز بمێنێتەوە کورد بۆ ئەوەی کە بتوانێت حتا مەسەلەی خۆی چارەسەر بکە کورد دەبێ لە ناو ئێراندا خاوەن هێز بێ یعنی دەبێ دەبێ لە مەرکەزدا بێ نابێ خۆی داببڕێ یعنی ئێستا تەمەشا بکەن جیهانی ئەوڕۆ شتێکی هەیە کێ بچێتە ناو مەرزەکانی خۆیەوە سنوورەکانی خۆیەوە لاواز دەبێت ئێستا هەموو هەوڵدانی ئەمریکا و ئیسرائیلەوەی کە کۆماری ئیسلامی تێخەنە ناو مەرزەکانی خۆیەوە وانە وەنیە دەستی دەستی لە دەرەوە ببڕن هەموو هەر کەسێک کە دەیەوێت ببێتە هێز بە جۆرێک لە مەرزەکانی خۆی تێپەڕ دەبێت باوەڕی مش کورد ئیدی مەسلەی کورد دەبێت لە مەرزەکانی ئەتنیکی تێپەڕ بێ یعنی مەسلەی کورد دەبێت دەبێت کورد بەرنامەی هەبێ بۆ هەموو ئێران کورد دەبێت لە کورد لە ناوەند دەبێت سبەی نییە هەر هێزێک لە ناوەند بێ لەسەر کورد بڕیار دەدا کورد دەبێت لەوێ بێ بۆ کە بتوانێت لەسەر خۆشی بڕیار بدا لەسەر هەموو شتێک هەموو کەس بڕیار بدا بۆیە ئێمە بەرنامێکمان بۆ ئێران بە گشتی هەیە بە ناوی کۆماری دێموکراتیکی ئێران کۆماری دێموکراتیکی ئێران سیستەمێکی دەوڵەتە ڕاستە ئەمە نامەرکەزیە تێپەڕکردنی دەوڵەت نەتەوە تێیدا خۆڕێوەبردن هەیە بۆ بۆ گەلان، تێیدا چارەسەری مەسەلەی ژن هەیە، تێدا گۆڕانکاری زهنیەتی سیاسی هەیە، تێیدا یەک یەک نەتەوە نییە، تێیدا ناسیۆنالیزمی سەردەست و ئەوانەمان نییە. دوای ئەوە تێدا مەودا هەیە بۆ دێموکراسی ڕادیکاڵی کۆمەڵگا، تێدا مەودا هەیە کە کۆمەڵگا بۆ خۆی ڕێوەبەرەکانی خۆی هەڵبژێرێ، بۆ خۆی بەڕێوەبەرێ، بۆ خۆی بتوانێ کۆمەڵگاکان بتوانن کاریگەریان لەسەر بڕیارەکانی سیاسی هەبێ ئەو بڕیارانی کە چارەنووسی خۆیان علاقەدار دەکات ئەوە ئێمە دەزانین سیستەمێکی زۆر جیاوازە زۆریشی تێکۆشان دەوێ و ئێمە بۆ تێکۆشانە ئامادەین شتێکی تریش هەیە لە ئێراندا کە زۆر گرینگە ئەویش پەیوەندی ناوبەری گەلانە چونکو سبەینێ دەبێتە بابەتێکی کێشە ئێستا لە ئێراندا کورد هەیە تورکی ئازەری هەیە عەڕەب هەیە بەلوچ هەیە لۆڕ و بەختیاری هەیە ئەنواعی گەل و میللەت هەیە کە هیندێک لەوانە زۆر تێکەڵاوێکترین کەمتر تێکەڵاوێکترین ئەوانە دەتوانێت کێشەی ئەگەر ئەگەر دەڕوانگەی نەتەویەتی گەلەکاندا مەسلەی سنووری جوغرافی ئەوانە ڕۆژەوی ئەساسی بێ دەبێتە کێشە یانی ئەگەر ئەوانیش وەک دەوڵەت نەتەوە وا بیر بکەنەوە کە یەک جوغرافیا خالص ئی یەک ئی یەک نەتەوەیە و یەک نەتەوە تەنیا دەتوانێت لەسەری سەردەست بێ دەبێتە کێشە. بۆیە دەبێ ڕوانگە سیاسییەکانی نەتەوەکان بگۆڕدرێ. یانی فۆرموڵی ژیانی هاوبەش دەبێ ببیندرێتەوە. ئێمە ناتوانین و مافمان نیە هیچ نەتەوەیەکی لە هیچ جوغرافیایەکی دەرکەین، هیچ نەتەوەیەکی بێ کاریگەر بێڵین، ئەوانیش ئەو ئەو مافەیان لە دژی ئێمە نیە. بۆیە دەبێ لە هیندێک شوێن بتوانین بە هاوبەش بژین، بە هاوبەش بەڕێوە بەرین. وڵاتی هاوبەشمان هەبێ لە هیندێک شوێن. یانی هیندێک شوێن وڵاتی منیش بێ وڵاتی ویش بێ. هیندێک شوێن کوردستانە، کەس ناتوانێ ئینکار بکا. ئەمە با وڵاتی ویش بێ. یانی. با وڵاتی ویش بێ ئەمە بە یەکەوە چۆن سیستەمی ڕێوەبەرەکەی چۆن دەبێ ئەگەر سیستەمی ڕێوەبەرێکی وەک دەوڵەت نەتەوە بێ یەک نەتەوە تەنیا لێرە قسە دەکا یەک نەتەوە تەنیا مافیە هەر کەس دەبێت تابعی قانونەکانی یەک مەرکەز بێ ئەوە دەبێتە کێشە بۆیە ڕوانگەکان لە بواری دێموکراسی و شتی واوە زۆر جیاوازە و ڕوانگەی کێمە بیر لێ دەکەین و کەواتە کۆمارێکی دێموکراتی ژیانێکی دێموکراتیکی گەلان ژیانێکی ئازادی گەلان لەگەڵ یەکتر لەگەڵ ئەوەی کە سیستەمی نەتەویەتێکی پێشکەوتوو دێموکراتیک دەناو دەناو کوردە کە بۆ خۆی ینی جیاوازەکانی ناوخۆشی دەبینێ و چارەسەر دەکا ئەو فۆرمۆڵەیە گشتیەکە ئێمە لە ئێراندا قبوڵمانە لە کوردستاندا قبوڵمانە و کاری بۆ دەکەین من لێردا ئیشارە بۆ بکەم زۆر لایەن ئێمە تاوانبار دەکەن نازان مەسلەی نەتەویەت لای ئێوە جیاوا لاوازە و شتیوە بە پێچەوانە بە پێچەوانە پەژاک حەرەکەتێکی نەتەوەیە زۆر بەهێزیش نەتەوەیە بەڵام حەرەکەتێکی نەتەوەی دێموکراتیک نەتەویەت لەناو پەژاکدا لەسەر بنەمایەکی قوڵی نیشتیمانپەروەریە نە لەسەر بنەمایەکی نەتەوەپەرستیەکی چۆرانە و لەسەر ئەساسی قین و نەفرەت لە نەتەوەکانی تر و ئینکاری وانی تر لەسەر ئەساسی هەمزیستیە لەسەر ئەساسی ژیانی هاوبەش و لەسەر ئەساسی فۆرمولاسیۆنێکی دێموکراتیک یعنی ئێمە لە ڕێگا چارەکان دەگەڕین بۆیە ئێمە دەمانهەوێ ڕۆڵی پۆزیتیڤمان هەبێ ڕۆڵی نگاتیڤ نا ڕۆڵی نگاتیڤ چییە مەسەن دژمنێک تێ تۆ دەڵێ ئەو دژمنە دەبێ بڕوا لە ناو بچێ ئەوانش حەقی خۆمانە. دوژمنە، دیکتاتۆریە، زوڵمە ئەوان دەبێت لەناو بچێ. ئەما ئەوە نیە ئەوانە تەنیا وەک شتێکی کە ناتوێ. ئەما چیمان دەوێ ئەوە دەبێت فۆرمۆڵە بکەین. ئەوە هیندێک لاواز ماوە لەناو کورددا. چ سیستەمی ئێمە فۆرمۆڵەمان بۆ ئەوەی هەیە. بۆیە دەمانەوێت ڕۆڵێکی پۆزەتیڤ بونیادنەر بنین. کورد دەبێت لە بونیادنانی ئێرانی داهاتوودا ڕۆڵی هەبێ، ڕۆڵی سەرەکی هەبێ. و کورد دەبێ مەسەلەکانیش تەنیا لە ڕوانگەی نەتەوی یا ئەتنیکیش و تەمەشا نەکا دەبێت لە ڕوانگەیەکی بەرفراوانتر چونکو لەوە ئەوە کورد دەکا بەهێز مەسەلەن تەمەشا بکەن لە بۆ دێموکراسی ئێستا هیچ گەلێک بەندازەی کورد ئامادە نییە بۆی کە تێکۆ چونکو سیستەمی ڕابردوو ئەو سیستەمە زاڵمانی دەوێت تێک بشکێنێ کوتوبەندەکان تێک بشکێنێت. لە مەسەلەی ژندا کۆمەڵگای کورد و کورد پێشەنگە، ئەومان لە شۆڕشی ژن ژیان ئازادی دیت، یانی تەجروبەیەکی سیاسی تێکۆشانی ژنی کورد ساز بوو کە دەتوانێت پێشەنگایەتی بکە لە هەر بوارێکەوە یانی خاوەن مێژینەیەکی تاریخین خاوەن فەرەنگێکی بەهێزین ئێمە لەسەر و باوەڕین کە کورد دەبێت بە خۆ باوەڕکار بکە کورد نابێ و دوایی تەنیا فۆرموڵە مەوجودەکانی کە هەیە خۆی دەواندە تەنگەتاو تەنگەتاو بکا. کورد دەبێ چارەسەری پێش بخا، فۆرموڵ فۆرموڵ پێش بخا. ئەوە نەتەوییەتێکی دێموکڕاتیکی بەخۆباوەڕی بەهێزە و ئێمە لەسەر ئەوە کار دەکەین و ئەوە لە ئەنجامدا دێموکراسی بۆ هەموو گەلانی لێ دەکەوێتەوە، ئازادی لێ دەکەوێتەوە، ژیانی هاوبەشی لێ دەکەوێتەوە، ئێرانێکی بەهێز و دێموکراتیکی لێ لێ دەردەکەوێتەوە و گەلێکی کوردی ئازادی، سەرفرازی، خۆڕێوەبەری بە توانای لێ دەردەکەوێتەوە. بەڕێز کەریمی زۆر زۆر سوپاس بۆ ئەو دەرفەتەی کە بە ئێمەتان بەخشی. ئێمەش سوپاسی ئێوە دەکەین. زۆر سوپاس بۆ ئێوەش کە بینەر بوون. تا کاتێکی تر.